براکان بە خۆشی فەرماندە لیوا ئەیوبی خۆشەویست بە بۆنەی چاکبوونەوەی کاک لیوا ئەیوبی خۆشەویستە دیاری من و سەید هیمدادیان بۆ فەرماندە دوژمن بەزن لیوا ئەیوب و بە یادی زەکیەخانی. ئای تا ئەو ڕۆژەی دەمرم تۆم لەبیر ناچێتەوە، چی لە دڵی شێتم کەم بێ تۆ ناعەوێتەوە، بە غەیری تۆ هیچ کەسێ لە دڵم جێی نابێتەوە، تۆ بڵێ ئەو ڕۆژەوێ نێوانمە چاک بێتەوە، هەر کە چاوم پێت کەوی چاوم دەگەشێتەوە، ئەو جارە گەر بێیتەوە چاوم پێت کەوێتەوە، تێرت لە ئامێز دەگرم ماندووم دەعەسێتەوە، دەزانم بێ وەفایی لە تۆ ناوەشێتەوە، هەرچی وای کرد من و تۆ نێوانمان ببڕێتەوە، دە خێر لە خۆی نەبینێ تا سەر نەنێتەوە، فەرماندە لیوایەک لە بیرم ناچێتەوە، ئاوات و ئارەزووم بوو ئەگەر زوو چاک بێتەوە، شادی لیوا ئەیوبیە دڵم پێی دەکرێتەوە، چاوم بە هیمداد کەوی چاوم دەگەشێتەوە. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە، لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە، لەبەر سەر کوڵمەی دەمرم وەک ئەڵماس و تەڵڵایە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە، لەبەر جووت مەمشی دەمرم وەک هەناری ساوایە، بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبووریم نایە، ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدکایە، حەقە و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە، یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە، ئەبوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە، بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە، یادی لیوا ئەیوبی دەڵێی شێری خودایە، بەسەر بەرزی بیبینم کوردی ڕوکنی دنیایە، یادی لیوا ئەیوبی دەڵێی تۆفان و بایە، لە سەنگەری دوژمندا دەڵێی دینگە و پۆڵایە، هیمدادی کۆسرەتی شانمان بە شان یەکدایە، دووبارە لیوا ئەیوب یادی لە یاداندایە، بە سەربەرزی بیبینم بۆ یەکێتی قەڵایە، بۆ کوردستان قەڵایە. ئای جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی، بابانێ با بدوێرن لۆ هە بە عیشوە و نازی، هەر کاتێ دەدوێنم وای ڕووگرژ و ناسازی، هەر کەس لە کوچە یاری بی عاسڵ لەبی مرازی، سوندم خواردێ دەیهینم بە شەرعی مەلا و قازی، لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی، تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی، لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی، بۆ دەڵێی دەنگم نایێ بسریکێنم وەک بازی، فەرماندە لیوا ئەیوب پێوەی دەکەم شانازی، فەرماندە لیوا ئەیوب بژی بە سەرفرازی، شادی لیوا ئەیوبی جێگای فەخر و شانازی، چاوەکانی ماچ دەکەم با لێم نەبێ ناڕازی، لە ئاسمانی کوردستان لە مسلی هەڵۆ بازی. ئای ئاگری بەردا لە زەرگم یار بەو چاوە مەستانە، شمشێری دەست جەلادین ئەو برۆیە پەیوەستانە. لەبەر سەر سینگی دەمرم دەڵێی باغ و بێستانە خوا نەکا بۆ من نەبی دەڕۆم لەو کوردستانە دڵدارم خۆشەویستم بەس لە تۆم نقوستانە وەک فەراد و شیرینێ عەشقی ئێمە داستانە بەبێ دوو چاوی بازت دنیام پێ گۆڕستانە شەردە دێمە خوازبێنت بەسیا و ڕاوەستانە بەهارێ دێمە داوات با بڕوا و زستانە فەرماندە لیوا ئەیوب بۆی دەڵێم بەو دەستانە فەرماندە لیوا ئەیوب بۆی دەڵێم بە دۆستانە لە خۆشی فەرماندەی دەیڵێم ئەو هەڵبەستانە چاوەکانی ماز دەکەم خۆش شێری کوردستانە. ئای لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و بێستانە لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەترانە کەزیەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەری سوخۆڕای بۆ ئەم لێ دەکەی گیانە بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی جێم هێڵی ماڵم بێ تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتیە لە ناو هەرچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە لە تاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە کەینێ قەولم پێ دەدەی دڵم تێنوی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ میوانە بۆ هیندات کۆسرەتی لەگەڵ من شان بە شانە فەرماندە لیوا ئەیوب ئەشهەد و قارەمانە چاوەڕێی نەبێتەوە بێتەوە لەو زووانە چاوەکانی ماز دەکەم خۆی شێری کوردستانە لەگەڵ زەکیە خانێ لە یەک نەبن ئەو دوانە بۆ من شاد بن ئەو دوانە. ئایە لێ پەڕی تاوسێ لێ جوانە کراس و کەوێ دەست هەڵناگرم لە باڵات یان دەمرم یان تۆم دەوێ نەعلەت لایە دڵێ شێتم بەبێ باڵات ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس ئەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ خۆشە دەستت لەملی کەم بێیتە ئامێزم شەوێ قەدم لە قەدت ئاڵێ لە وەعدە شیرن خەوێ خاکی هەولێرێم دەنێ بە بێ باڵت نامەوێ دەڵێی کۆترە باریکەی نیشتوویە لێرە و لەوێ فەرماندە لیوا ئەیوب یاڕەبی هەر سەرکەوێ فەرماندە لیوا ئەیوب بوویتە بازی نێو ڕەوێ هەزار سڵاوی لێبێ کاک کۆسرەت خۆشی دەوێ. ئای سەر تۆپی گشت جوانانم دەردت لە ژیانم خانزادم. ئای خۆشم دەوێی بە دڵ و گیان ساتێ تۆم ناسی لە یاد هێندە شەیدا یەکدینە بووینە شیرین و فەراد خەڵکی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد هەتا ئەو کچە بۆم نەبی لە ژیان ناگەم بایە مراد لەسەر سینگی دەخەوم هەر وەک دۆشەک و لباد خوا نەکا بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد بۆ هیوا کۆسرەتی دووربی لە فتنە و فەساد چاوی هیوای ماز دەکەم قەت قەتی ناکەم لە یاد بەخوا زۆر دڵم خۆشە لەو سجنەی بووە ئازاد لەو سجنەی بووە ئازاد. کەی دێیەوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەوهام لێ دەکەی چیە سوچ و تاوانم هەست دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەر ڕانم دەت بۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم واز لەوەش قەت نایەنم بەمان و بەن لەمانم ئێستاش وا لە من دووری هەواڵێکت نازانم بۆچی دوورت لێگرتوم زۆرت لێ نیگەرانم فەرماندە لیوایوم زۆر بە ئاغای دەزانم ئەگەر لێمی قبوڵکە پێشمەرگەی ماڵێوانم فەرماندە لیوایوم هەر ئەتۆی پشتیوانم شاد بێ هیمداد کۆسرەتی شانی داوە وەشانم یادی هیوای براتە خۆشم دەوێ وەک ژیانم ئەمن هیوام خۆش دەوێ بۆ خۆی نادا نیشانم لەو زیندانەی ئازاد بوە سوێن بە دین و ئیمانم سوێن بە دین و ئیمانم.